ئەمەی لەم کارتۆنەی بەدەستی منەوەیە دوو بەچکە پشیلەیە کە تەمەنیان لە چەند ڕۆژێکی زۆر کەم تێپەڕ ناکە کە فڕێدراون و کەسێک هێناوێتێ لای یەکێک لەو کەسانی کە ئاژەڵ دۆستە. دەچمە لای کاک دیار. کاک دیار گەر فەرموویتە ئێرە ئەمەشم لێ وەرگری. ئەم پشیلانە لە کوێوە بۆ هاو؟ چی ئەمە؟ من ڕۆژانە داوا لە خەڵک دەکەم ئێمە بەچکەیەکە قوربانێ بم دەفەرموو من پێویستی بە دایکەکەیەتی. ئیتر ئەیخەنە مقەبایەکە و یا تا لەبەر دوکانە بۆ فڕێن یا ئەوەتا تۆش دڵە بەرایی نایە کە ئەم بێزمانە فڕێ بەی یعنی پشیلە تا چلەیەکی حەو شوێنەکە قوربانێ بم یەتە ژێر تەنکیت یەتە ژێر قادرمەکەتەوە لە شوێنێکی ماڵەکەتە ئەم شیلێ هەست بە ئەمانێکەکە خۆ لەوێ بە سابتی بۆ دانانێ یەعنی بۆ خاتری خوا و قورعان. گریمان ئەڵێن سەگ فترەتێکی هەیە و پەلامارەیە و تا سەگ بوو جا من هیوا یاخوا بەخێر بێن ئێوە وەکو تۆڕی میدیایی 964 دەستان خۆش بێ من ئەلێرەوە یەک گلەیم لە هەموو تۆڕە میدیایەکان هەیە زۆر جار مەسەلەی ئاژەڵدۆسی ئەخەنە قیمەوە اینجا لە پڕیشا یەک مەوزوع ڕۆیە ئێمەی ئاژەڵدۆست سفر و سفرمان ئەکەنەوانێ لای ئێمە سفر نابنەوە ئێمە باسی ئەوەکەین واقعبینی مەسەلەی دۆستبوون لەگەڵ ئاژەڵە ئەمە خۆ ئەمە زەرەر زەرەری بۆ کەس نییە ئەمە خۆ کەس ناکوژێ خۆ ئەمە زیانی نییە یعنی بەداخەوانێ ئێستا من پێویستی بە دایکێتی یعنی بەناوی بیانووی ئەمەوانێ کاکە ئەرە ڕۆژێ دایکە سارە لێ یا چوار ئەمە بێ بە شیر بەخێو کرێن یان ئەوە تا یەکێکە بێ دایکەیەکە بێ ئەم بەچکانە لە خۆ بگرێ گرێتە خۆی ئەمە. بەڵێ زۆربەی زۆری ئەوەی من متابعەم کردبێ زۆریش نێشی نایگرێتە خۆی ئەبێ خۆ بەشیر بە خێویکەی هیچی وەک ئەوە نابێ. حەوشەکەمانە بەس نازانم نێرن یان مێن بیبەم. ئەگەر بەچکەکانی هاوتەمەنی ئەمە بن ئەوە تاقیکردنەوەیشی لەسەر ئەنجامەین بۆ نمونە خینە ژێر ئەو دایکە ئەگەر زۆربەی کادەوەی من متابعەم کردبێ و خۆم ئەو حاڵەتەم بەسەر هاتبێ وەری گرتووە. بەچکەی نیەوانی لە ئێمە. شیری هەیە شیردەرە بۆ نمونە گەر شیردەر نەبێ ناتوانێ وەریگرێ. بەخوا لێی نازانم. باشە چۆن ئێستا چی لەم بەچکا ناکەیت تۆ کەیسی دە هاوشێوەی ئەمانەشی هەبوو ئەمە لێرە کۆرە سەدانی وا کە ئیتر وەرزی زاوزێیە لەگەڵ ڕێز و حورمەتمە خەڵک ئاوە فڕێیە ئەمە ئەگەر عەزێت نەبێ لەگە براتانە وەرن. فەرموو. ئەمە شیر و مەمەیە مەجبور تۆ بەم شیر و مەمەیە کولی دوو سەعات جارێک یەک بە چوار بۆی بگریتەوانێ بۆی ڕۆحێک ڕزگارکەی بەڵام هیچ تام و لەزەتێکی ئەوەی نییە کە ئەو دایکە خۆی بەخێوی کە یعنی سە من بۆ نمونە من چی لێ بکەم ڕۆژێک نییە و دوان نییە و سە نییە دڵیشم نایە.